يوتيوب كريت ببرلماني. لە ئێستادا یەکێک لە پرسەگرنگەکانی شەقام و نێوەندی سیاسی کورد ئەموارکردنەوەی دەستور و گۆڕینی سیستەمی حکومڕانی هەرێمی کوردستانە لە سەرۆکایەتیەوە بۆ پەرلەمانی. لەو بارەیەوە دکتۆر ڕێواز فایق ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی سەوز دا پێویستی زانی لە زووترین کاتدا ئەو پرۆژەیە لە پەرلەمان کاری لەسەر بکرێت و هەموار بکرێتەوە، چونکە خواستێکی جەماوەری زۆرینەی خەڵکی کوردستانە، هەر وەک داواکاری زۆربەی هێزە سیاسیەکان بۆ لە ڕابردوودا. بۆیە پێویستە پەرلەمان لیژنەیەکی تایبەت و کەسانی یاسایی لە پەرلەمان و کەسانی پسوەر لە ناو پەرلەمان و دەرەوەی پەرلەمان پێک بێنێت و پرۆژەکە بەسازان لە نێوانلایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان هەموار بکرێتەوە و بێتەوە ناو پەرلەمان و دەنگی لەسەر بدرێت. ئێمە بەگوێرەی یاسای ژمارە 19 ساڵی 2015 کە بەوە ناسراوە لەناو خەڵکاکە پێوترێ یاسای درێژکردنەوەی ماوەی سەرۆکایەتی هەرێم دوو مادەیە. مادەی یەکەمیان ئەوەیە کە ویلایەتی سەرۆکی هەرێم درێژدەکرێتەوە، مادەی دووەمیان ئەوەیە کە دەستور بەسازان هەمووان دەکرێتەوە. وە لە کاتی ئیمزاکردنی ئەم یاسایەش لەلایەن سەرۆکی هەرێم لە ڕاگەیەنراوێکە پرۆژەکەی ئاراستەی دەستەی سەرۆکایەتی خولی چواری پەرلەمانی کوردستان کردووە بۆ داوای لێکردوون کە دەبێ ئەم پرۆژەیە بەسازان لە نێوان هێزە سیاسیەکانە لە ماوەی دوو ساڵەیە هەموار کرێتەوە. زەرورە لە ئێستا ئێمە دەست بکەین بە هەموارکردنەوەی پرۆژەکە بە جۆرێک کە لەگەڵ ئەمەل و مەرجود و خەتازەیە ببونجێ. ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان یعنی بڕگەی یەکەمی کارنامەی سیاسیمان بووە لە کاتی هەڵمەتەکانی هەڵبژاردنە کە ئەمانەیە سیستمی سیاسی لە هەرێمی کوردستان سیستەمێکی پارلەمانی بێ لەسەر ئەو بنەمایە ئێمە بە سێ شێوە بە سێ میکانیزم داوامان لە سەرۆکایەتی پەرلەمان کردووە. جارێک یادداشتمان داونەتێ، جارێک پرۆژەیاساییەکمان داونەتێ بۆ دروستکردنی لیژنێکی تەسیسی بۆ پێداچونەوە خستون، ئەو جاری سێمیش نەخشە ڕێگایەکمان داونەتێ و داوامان لێکردوون بە گوێرەی ئەو نەخشە ڕێگایە دەست بە پرۆسەی هەموارکردنەوەی دەستوری هەرێمی کوردستان بکرێت لە دەرەوەی سەرمەند. ڕۆژنامە نووسێک و یاسانناسێکیش ئاماژە بوو ئەوە دەکەن لە ئێستادا پێویستە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ئەکتیڤ بێت و هەوڵی جددی بنێت بۆ هەموارکردنەوەی دەستور و گۆڕینی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان لە سیستەمی سەرۆکایەتیەوە بۆ سیستەمی پەرلەمانی. بۆ ئەوەی سیستەمی سیاسی بێتە سیستەمێکی حکومڕانی مەرکەزی، حکومڕانیەکی پەرلەمانی بە مانای کەلیمەکە، ئەبێ دەستور بگەڕێتەوە بۆ پەرلەمان ئەو بەندانی کە هەموو حزبەکان اتفاقیان لەسەر ئەوە چارەسەر بکرێتەوە، دۆخێکی ئاسایی خۆی و پەرلەمان و سەرۆکایەتی هەرێم بچێتەوە پەرلەمان، نەک لە ڕێی دیاریکردنی ئەو پۆستە گرنگە لەلایەن حزب و لەلایەن بە اتفاقاتی سیاسیەوە بێت. گەڕانەوەی دەستوری هەرێم بۆ پەرلەمان و پێدان و تەثبیتکردنی مافی پێکهاتە نەتەوەتیەکان لە کەرکووک و ناوچانەی کە لە دەرەوەی سنووری ئیداری هەرێم بوون، پێدانی تەتمینات، پێدانی گەرنتی بەو پێکهاتانە زۆر گرنگاوە و تەنان بڕوای من تەنانەت پێدانی پۆستەکان لە پۆستە باڵاکان بە پێکهاتەکان بە نمونە تورکمان و عەرەب و کورد و ئاشوور لە دەقێکی دەستوریا بێت زۆر لەوە باشترە لە دەقێکی یاسایی ئاسایی بێت. بۆیە گەڕانەوەی دەستور گرنگە بۆ پەرلەمانی کوردستان. دەستور ڕەهەندێکی نیشتیمانی هەیە و بە پێی زۆربەی پێوەرەکان پێویستی بە تەوافق و سازانی نیشتیمانی هەیە و دەبێت خەڵکی کوردستان و لایەنە سیاسیەکانی کوردستان پشتیان هەبێت لە هەموارکردنەوەی دەستوردا و وەک چاودێرانی ژاماژەیان بۆ کرد. پێویستە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بەلە بکات لە هەموارکردنەوەی دەستور و گۆڕینی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. پرسی هەموارکردنەوەی دەستوری هەرێمی کوردستان کە بە یەکێک لە پرسە گرنگ و هەروەها گرفتەکانی دەسەڵاتدا